من يعني تقريبا اتوانم بلم 8 كتاب خونو جمالي كزو كتاب خوندو تو بلام يكي لو كتاباني كاتا استا بي كاريغر مو كاريغري كي زوري لسن بو تفسيري خال بالدقيق جزمي سيهم جزمي عمي تفسيري خال كلا صار 1986 على دو قناق دو ناوندي بم ام كتاب قضاء وقدر دسم كوتو خد مو زور بي كاريغر بم وبتايبتي زماني كي كردي زور ساده زور باسي نهيني نو قران وباسي قران ودابزيني قران وماني كد شكان هم بلا مو تعزب وقصانا وزور بي كاريغر بم زاني اسلام ودين داري كومل تشيروك او جورشتاني بلام كاتي كتفسيري خال كدو زاني که نخیر اسلام کاملا چیروگنی اسلام تکانی قرآن اما فوم جوانه و ام سیستم جوانه که ل قرآن خوای جور دای بزانو با پیغمبر صلی الله علیه و سلم چل روی عقیده و ایمانی و چل روی تشریعاتی و چل روی اخلاقی و آکاری و ک اسلام لمسیش تا توانی کوی بکی نوا ام تفسیری خاله بتایبتی جزمی عم و زور پیکاری گرم و زور بیکنوی منی گوری لو کاتلو تمن منالیا و یکی کتلوش تانی که زور بلام و تعذبوا لناو تفسيرك بس إعجازي علمي كإعجازي زانسي قرآنك زور بلام غريب تعذبوا وتا إستك إستش أو كم كان أو مفهومان مخوشة شيء إعجازي علمي بيت كم تفسير بيت شل الشيخ محمد خالبي هتا إست أمشتان المشكو الزاكر وزهري من عندك كردو هتا إستش بردوام لتخيل نوي تفسير خالو كن دي كولي نوي كشم لسه تفسير خال كردو سباز بخوي جورو دكتي بشم لسه شم محمد خال آمادة كردو لكو برهما كشي عدسي كي باش من هبو لك كو كردو وشاب كردو بلاو کردن و کام سال تو آنیم کوی کن و لگل نواندی خاله و بلاو کرای و یه دوری که زور خوشم لگل هی تانم بلم لسال هشت و شش و بشه که لتمانی من تفسیری خاله و میجوی شم حمی خاله و دوایش هل رجی تفسیری خاله و تو آنیم هم مکتیاب کاری تریشی بخون موزور پیکاری کردم اوکات یه من بلند تلبی متوسط و نواندی و آنها اول نیه که بشه با معلم گر و سردانی پیاوی کی گر و گوشم حمی خاله که بلام نخی خوام خوشم میسوشم زانی که لناو سلیمانیه و مالش لای ورزیه ویا روزی کهش قدرن لبازار ملای مزگوتی گر و آرویش تم سر ملافتی که رج نسرابو دلگرانیم با کوچی دوای شم حمی خاله حتی از رسمی لافیده کش و رسمی دیواره کش و کاری گریش که ولافتی میخوند ول سر دل و ذهن و گیانی من ماو. رنگ کاملا کتابی کاریگری لسر من بوده کتاب کانی شب حمی خال همیان بگشتی کاریگری لسر من بو او بوارانی که شب حمی خال زور حزیله بو بواری میجو بواری ادب بواری تفسیر قرآن حتی ایسه خوشم حزم لو بوارانه ای وشی تیا کم لبو کردی فیربون و کردی زانی شب حمی خال هجاری مکریانی که حمی ملا کریم امانه ما هجار مکریانی و دکتر کمال مزاریج ل میجو خیلی کتاب میجوک نوسینی میجو بس شویکی اکادمی علمی زور سودی که زور ملی ورگرت و تا ایستا آونو سر جورانه کتاب کانی لایمن هیو بر دوامش موسر کتاب کانی آنو کاریگری زوران چلا بیر کن و چلا نوسین چلا خود نمینا کاریگری خویان جهش تو. اتوانم بلم جمعه کتاب منی گریان و بسر تبعاتی پیاو با گریان و زور جوانیه گریان هر رنگ بلم بو آفرد جوانه اوانه پیاو دی منی که ناشرینی هی که اگری و زور بش ملنا و خیزانی خو مانه لرومان نایه با عشق را بگرید زور کتاب منی گریان و سالی پر و کلی آدم یک کتاب یکم خوند و یاداشت کانی که عاصی رنگ جنابی شی بیلمیتی که بشوی که زور کاریگر نوسی و تیو کملا چیرو کی تراجیدی های تیای بتای بتی چیرو کی تیای باسی پخشان و دکتر حمیده که او چیرو که چند جاری منی گریان و طبعتی بشر و رنگ همون پیاوی که گور حس که خزمی بیا همو کتابی که جوان حزقایی او به همشته که جوان همو حزقایی او بر تنانت دو جر رنگ بلای اتومبیلی که جوان آروی حزقای اتومبیلش ای تو به منش هر کتابی که جوانو بپیزو بهیزو پرچش که خودم تو ما خوزگار روشی کش منم تو این کتابی که وام آنوسی و سودی با خالقی بگیانه. اولی آدم به اکتبانی که چند جاری خوندم تو بر اوربازی اسلامی که اکتبانش کاریگری زوری لسرم بکاتی خوی مصطفی عبدالله خوی موسی جعفر که کدومیتی با کردی بنای باقی او مصطفی عبدالله کاتی خوی بلاوی کرد و دعاتریش جاری که چابو و ناوکی خوی خصصری بتایتی لحفتا کان خالقی نیوره زلی کرد و لوی بعض هندی کتاب بنای خوی بتایتی اکتبانی باسی کردایتی باسی اسلامتی وانی آن کرد نای خوی نیال سر نوسی اکتبا رنگ زیات لجار خو اصلا کتاب که ابو علی مودودی او کدومیتی با کردی و زور باشی وگه سرکوتوانش کدومیتی با کردی رنگ ام تفسیری که گلو تفسیرانه به تنجین داد شما تو سری جزئی سهمی تفسیری خال که خوندوم تو کتابی میجوی کمال مزرد چند جات شو بتوان سری او رجاین اجتماعی هموان بولم سالانه که که والکیوسانی بلاوی کرده یادداشت کنه تی زیاد لجاری کم خوند و تو یک کتابی که یعنی به زمانی که شعری زور برز و زور جوان نصرا و حذف که بر دوام جاری بشه تو سری بیخوانی تو آوانی کلی آدم میم کتاب آن است چند جاری چو متوان سریان اگر همیشه آن ملبرگو بو برگ جاری نخوند و چند بشه کم لیخوندونه تو.
لە خوێندنەوەی هیچ کتێک پەشیمان نیم تەنانەت ئینگلیز ئەڵێن هیچ کتێبێک خراپ نییە ئەگەر کتێبێکیش خراپ بێ کاتێکی خوێندنەوە فێر دەکات کە کتێبی خراپ چۆنە بەڵام لەوانەیە ئەتوانم بڵێم کتێبی خراپم نەخوێندێتەوە هەموو کتێبێک نرخ و بەهای خۆی هەیە و کاریگەری خۆی هەیە شتێک کە نووسرا کە ئیخوێنیتەوە تەنانەت ئەگەر لاوازش بێت لە ڕووی زمانەوانی لە ڕووی ناوەڕۆکۆ تۆ سوودی لێ وەرەگری کە بۆ زمانە لاوازە بۆ ناوەڕۆکۆ لاوازەش دەنووسی ئەم تەفسیرە فێرت دەکا کە قورئان ئەڵێتی و چیمان پێڵێ دینداری چۆنە و چۆن دینداری ئەکرێ ئەومان فێرەکە فێرمانەکە کە ئیمان چیە بنەمەکانی ئیمان چییە فێرمانەکە کە قورئانی مەکی و مەدەنی چییە ئەم قورئانە چۆندا بەزێ بۆ پێغەمبەری خوا سەڵا و سەلەم لە ماوەی 23 ساڵە یەکێکی تر لەوانە ئاشنات ئەکا بە بەرهەم و تێز و ئەفکاری بەتابەتی زانایانی میسر بەتابەتی زانایانی مەدرەسەی ئیسلاحی ئیسلامی جەمالەدینی ئەفغانی و محەممەد ڕەشید ڕەزا و شێخ محەممەدی عەبدە و سەید قوتب الدەیان زانە گەورەکانی میسر ئیسەش وای کردووە کە هەتا ئێستا لە زێنی خۆمە هەر کتێبێکە میسری نووسیبێتی کتێبێکی چاکە بە تایبەتی ڕائیدی فکری وەکو فکری تاز نوێی ئیسلامی چی وەکو فکرە تازەکانی تر کە هەمووی لە ڕێگەی نووسرە گەورەکانی میسر لە وڵات بە تایبەتی خۆمان کوردستانی خۆمان کە هاین لەژێر هەژمون و کاریگەری ئەدەبیاتی عەرەبیە تەنانەت چەپەکانی لە ڕێی کتێبە میسرەکانەوە بوون بە چەپ ڕۆمانەکانی مەکسیم گۆرگی و ئەو ئەکرا بە عەرەبی لە نووسرە گەورەکانی میسریان کرد دوایش هاتە عێراق و لە وڵاتی خوشمانە بڵاو بۆ چەپەکانیان خوێندەوە ئەتوا فکرە ئیسلامیەکەش ڕابوونە ئیسلامیەکەش فکرە جوانە ئیسلاحی ریفۆرمە تازەکەش هەر لە ڕێگەی نووسرە گەورەکانی میسر و هات کاتێک کە شێخ حەمید خاڵ باسی ئەو ناوانەکە باسی کتێبەکانیەکە ئەمە ئاسۆی فکریت فراوانەکە کە تۆش ئەمانە خەڵکانێک هەن کە وەکو شێخ حەمید خاڵ پێشتر بینیان کردوەوە مەدرەسەیەکی فراوان و ئێمەش ئەچووینە گەڕان بە دوای کتێبەکانیانەوە پەیامانە کردو ئەمان خوێندەوە سوودێکی زۆرمان لەعنی لە ڕێی تەوجیهاتەکان و ئاراستەکانیان و کتێبەکانی شێخ حەمید خاڵەوە توانیمان کە کۆمەڵە نووسەری گەورە بناسین و نووسین و تێزەکانیان بخوێنینەوە ئەوەش یەکێک تر بوو لە سوودەکانی یەکێک تر لە سوودەکانی ئەوەیە کە بە کوردیەکی پەتی ڕەوانی زۆر جوان نووسراوە فێری ئەکا کە زمانی کوردی چەنێ جوانە چەنێ پاکە چەنێ ناسکە بە تایبەتی ئەو کوردی جوانی کە شێخ حەمید خاڵ پێی نووسیوە بە تایبەتی لەو کات و سەردەمەشاتە ئەم کەساتەش ڕەنگە بڵێن ئێمە بەو سیفەتێک ئێمە عەرەب نین سەقافەمان عەرەبیە بۆ ئەوی لە مەفهومی ئایەتێک موفرەدەیەکی عەرەبی تێبگەین ڕەنگە باشترین سەرچاوە بۆی گەڕێنەوە تەرجەمەی تەفسیری قورئان بێ کە شێخ حەمید خاڵ کردوێتی تەرجەمەی کردو دوای تەفسیرەکەی لەژێر تەرجەمەی ئایەتەکانی شانووسیوە سوودێکی زۆرمان لەمانە وەرگرتووە بۆ تێگەشتنی سەفەرقی بڕوا و باوەڕ چییە شێخ حەمید خاڵ فێری ئەوە تەکاو دەیان موفرەدەیەتریشمان هەیە کە لێرە باسی ئەکا شێخ حەمید خاڵ لە ساڵ 1979 کاتێکە شێخ حەمید خاڵ بە تایبەتی لەو ڕۆژەش ڕۆژێکی ڕەشبووکی ئێران نامە بنێرە بۆ پێشمەرگە بە تایبەتی پێشمەرگەش لە ئاستێکی نەوشیرۆ مستەفا بێ شێخ حەمید خاڵ لە ساڵ 1979 جوزئی سێهەم و یەکێک تر لە جوزەکانی وازە هەر ئەم جوزئی سیهەمەیە مش لە 79 چاپ بووە نامەیەکی بۆ نەوشیرۆ مستەفا نووسیوە ئەم دوو بەرگەشی لە تەفسیرەکەی بۆ ناردووە شێخ نەوشیرۆ مستەفاش کە زۆر خۆشحاڵ بووە لە ژیانمان زۆر دیاری و شتی نایبم بۆ هاتووە لەلایەن دۆست و خۆشەویست و هاوڕێکانمەوە بەڵام لە ژیانمە هیچ دیارێکم بەقەی دیارەکەی شێخ حەمید خاڵ پێ خۆش نەبووە دوایش نەوشیرۆ مستەفا نامەیەکە نووسی بۆ شێخ حەمید خاڵ نەوشیرۆ مستەفا کابرایەک بۆ مجاملەی نایەکە تاقەتی مجاملە و بڕای بە مجاملە نەبووە لە ژیانمە بە کەسم نەوتووە دەسەت ماچەکەم بەڵام لەو نامە نووسی بەڕێز مامۆسا شێخ حەمید خاڵ هەردوو دەسە پیرۆزەکەت ماچەکەم ئەوەنە پێی کاریگەر بۆ بەنامەکەی و بە نووسین و نووسراوەکانی و ئەم دوو بەرگی کە تەفسیرەکەی بۆی ناردووە باشترین هاوڕێی کتێبە کتێب بە بێدەنگی بە ئارامی فێرت دەکا کە چاک و خراپ چییە فکرت دەکاتەوە ئاسوی فکرت فراوە نەکاتوانی عقلیت بە پێزەکە بە هێزەکە ئێمە زۆر جار بۆی جەستەیی بە هێز بینەچین وەرزشەکەین ئەی چۆن توانە عقلی و ژیری و هینەکانی خۆمان فراوانکەین ڕۆشن بیرەکانی خۆمان فراوانکەین تەنها سەرچاوە کتێبە من بڕۆم بە ونیە نە لە ڕووی فەیسبوکەوە نە لە ڕێی جەریدەوە نە لە ڕێی ئینتەرنێتەوە ناتوانی هیچ شتێجێکی کتێب ناگرێتەوە باشترین هاوڕێیەک باشترین شتێک کە ئینسان تەمەنی خۆی کاتی خۆی پێ بەسەر بەرێ خوێندنەوەی کتێبە کتێب فێری زمانتەکە کتێب فێری بیرکردنەوەتەکە کتێب باسی ڕابردوت بۆەوەکە کتێب باسی ئێستاد بۆەوەکە کتێب فێری شتەکە کە لە داهاتووە چۆن هەنگاو هەڵبگری هیوادارم کە ئەو کەسانی گوێیان لێمانە هەموو کاتێک کەم تەرخەمی نەکەن و بن بە خوێنەرێکی جددی کتێب و هەموو کاتێک کتێب هاوڕێیان بێت.